گوێز و هەنار و نەمام و. بەخۆتان دەبینیەوە کە فڕۆکە جەنگیەکانی تورکیای لە خانووی منی داوە و ئەو شتەکانیشتان لەبەر چاوانە، هەموو جلی مناڵ و جلەکانی خۆم و نوێنەکان و ئەو شتانەنا. وەڵاهی من نازانم ئەوە بەخۆت دەبینیەوە ئێرەکانە خانوو و باخچەی من و نەمامەوە بەخۆشت دەبینی هەموو نەمام و باخچە و خانوەکەی من کەوتۆتە ژێر و هیچ شتێکی جێگای گومانیشی لێ نیە و تەنانەت لە جلەکانی من و منداڵەکانی من بەدەر هیچ شتێکی تری لێ نیە. ئەوەش بە خۆتان دەیبینن کە ناو باخچە و نەمام و مڵکی خۆمە و هیچ شتێکی دیکەی لێ نەبووە لە غەیری ماڵی خۆم و ماڵی خۆم و خۆشبەختانە ئێستا هاوینێ بە خۆم تێیدا بووم، بەس خۆشبەختانە زستانی لێرەکانە نەبووم، سوپاس بۆ خوای گەورە. بەڵام ئەوە تەشتەکانتان لەبەر چاوە، ئەوە جلی منداڵەکانمە، ئەوەیە تەنانەت ئەو شتانەی لێ بووە، ئەوە جلی منداڵەکانی منن، ئەوەتەن تەنانەت کە تێیدا بووە ماڵی من بووە، هیچ شتێکی تیا نەبووە. ئەوە تەنانەت ئەوانە تیا بووە. شتەکانی لەبەر چاوی خۆتانە، بە خۆتان دەبین، بە چاوی کامێرای خۆتان سەیری بکەن. ئەوە شەلواری خۆم. جا ناکرێت و ناتوانی وەتەنی خۆت ناتوانی وازی لێبێنی لەناوەتە بەخۆت دەبینی چەند ساڵە ئەو وەسحە لە گۆڕێ و تۆ بۆردومان هەیە و داوا لە حکوومەتی هەرێمی کوردستانەکەین ئەگەر کارێک بکا بۆ ڕاگرتنی ئەو هێرشانە. ئێمە خەڵکی بناری قەندیل بەڕاستی عەزمان زۆر زۆر لە ئاستی ئەوەیدا زۆر ناخۆشە بڵێ گە فڕۆکەی تورکیای بڵێ دایمە بڵێ ساڵێک نیە و دو ساڵ نیە و سێ ساڵ نیە ئەو چەند ساڵە تەقریبەن 15 ساڵە فڕۆکانی تورکیا هێرش دێنن بۆ سەر بناری قەندیل بڵێ بۆ گوندەکانی بناری قەندیل. ئێمە ئێستاکنی خەڵکی بناری قەندیل بڵێم زۆر زۆر هەنی ناڕحەتین بۆ تیارەی تورکیای، ئەگەر بڵێ ڕۆژانە بڵێ دێتە سەر بناری قەندیل. ئێستاکینەی خەڵکی بناری قەندیل بەهاران بۆ خۆمان دەچینە شاخی و خەڵک مەڕوماڵاتی دێنیتەوە گوندان و ئێستا خەڵک مێشی دێنی بۆ گوندان و خەڵک بەر و ڕەز و باغی خایان دەکاتەوە و بڵێ خەڵک خانووی کردووە بیر و شتی لێداوە دەیانەوێ بگەڕێنەوە خەڵک گوندەکان ئاوەدان کەنەوە. هەنی ئێستاکینەی بەبێ تاوانی خەڵکی بناری قەندیل شەهید دەکرێ و کەمەندام دەبێ و ڕەز و باغ و خانووی وێران دەبێ. لەسەر چ؟ ئێمە لەسەر خاکی خۆمانی. هیچ دەست ناپارێزی دۆڵەتی تورکیا، چونکی دۆڵەتی تورکیا ئاستی بۆ خۆی تیرۆرستە و تیرۆرستیش ئەوی دانیا. ئێمە پێمان خۆشە هیچ کە تەواو با بێزار بووین، با تۆزەک خەڵک لە فریای خەڵکی بێت. چونکینە بناری قەندیل بە ئاستەکی زۆر زۆر ناخۆشدا تێپەڕیوە و ئێستاکینەش دووبارەوە چەند ساڵە ئاستی ناخۆش دیسان دووبارە دەبێتەوە.